جیلێک لە ڕێگادایە جیلێک وا لە پێشمانە و دێت کە جیلی فەیسبووک و پۆبجی و کافتریا و ئینتەرنێت و ئەم جیلەیە. خواجە ڕەحممان پێ بکەی، پیاو بەتەمەنەکانمان، خواناسەکانمان، ئەهلی مزگەوتەکان، ئەوانەی کە تا ئەمڕۆ الحەمدوللا حەیا و شەڕەف و ئەخلاق و قیەمی ئیمان و مسڵمانەتی و کوردایەتیان لەلایە، ئەمانە بڕۆن واللهی جیلێک بەڕێگاوەیە حاشاکم خوا دووری کەی لە هەمومان. جیلێکە کە کارەسات دروست دەکات ئەگەر ئاوا بین بۆی دایک و باوکان، ئەوەی کە تا ئەمڕۆ ئێوە لەسەرینی لە حەیا و شەڕەف و ئەخلاق و دین و نوێژ و خواناسی و مزگەوت منداڵەکانتان لەسەرەوە پەروەردە دەکەن. واللهی جیلێک لە ڕێگادایە زۆر ترسناک و خەتەرە لەسەر ئیمانی ئەم میلەتە، لەسەر حەیا و شەڕەفی ئەم میلەتە، لەسەر ئەخلاقی ئەو میلەتە. کا چەندن نمونەی سەلمانی فارسیمان هەیە؟ دەخۆت پرسیار لە خۆت پێ گەنجی خۆشەویست، تۆ نمونەی سەلمانی فارسی تێدایە؟ بیرکردنەوەی ئەو جوهد و ماندووبوونی ئەو لە خۆتدا بەدی ئەەکەی؟ وێڵی بەدوای چیدا؟ شەهەوات و مەلەذاتی دنیا، یان بەدوای حەقیقەت و ڕاستیەکان، یان خەریکی لە ئینتەرنێت و فەیسبووک مناقەشات و گفتوگۆ و چاتکردن لەگەڵ چێ؟ مولحیدان و بێباوەڕان، ئەوانەی کە وەڵێن خوا نییە، پێغەمبەر نییە، قورئان درۆیە. گەنجەکانمان سە خەریکی ئەوەن، زۆر بەداخەوە. ئەلفوبەیەک نە لە دین نە لە علم نە لە سەقافەت نازانێت. ئینجاڵێ وەڵام ئەوەسا قورئان تەضاروبی تێدایە، ئاەتێ دژ بە ئاەتی ترە و معناکەی تەواو نییە. کوڕۆڵەکەم تۆ نازانی قورئان معنای چی؟ وەڵڵا نازانی ئاەتەکە بخوێنیەوە، ئەی چۆن تێگەیشتی کە تەناقوڵی تێدایە؟ بۆیە ئەمە تەڵقین دراوەکو بە بەغا بەشی دەڵێتەوە، ئەگەر هیچ نییە. دایک و باوکان، ئەگەر ئێوە منداڵەکانتان ئاراستە نەکەن بەرەو مزگەوت، بەرەو نوێش، بەرەو خواپەرستی، بەرەو فێربوونی علم و زانستی شەرعی، بەرەو ئیمان و حەیا و شەڕەف و ئەخلاق، فراغێک بۆ منداڵەکە دروست دەکەی کە خەڵکانێک لە جادە و بازاڕەکان و کافتریاکان منداڵەکەت ئاراستە ئەکا بەرەو بێدینی، بەرەو بەدەخلاقی، بەرەو خراپەکاری. بۆچی ئەم فراغە بۆ منداڵەکەت دروست دەکەی؟ دەستی منداڵەکەت بگرە بێهێنە بۆ مزگەوت، منداڵەکەت هاندە لەسەر ڕاستگۆیی. ئەگەر تۆ نەیکەی خەڵکێک فێری درۆیەکە، خەڵکێک فێری جغارە خواردن و عەرە خواردنەوەیەکە، خەڵکێک فێری چوونە کافتریایەکە، ئەگەر تۆ ئاراستە نەکەی خەڵکێکەی ئاراستەیەکە بەرەو کارێکی خراپ. بۆیە بە ئاگامان لە منداڵەکانمان بێت، ئاگامان لەو جیلە بێت کە داهاتووی ئەم میلەتە کەوێتە بەردەستیەوە. بۆیە بە هەرێکێک لە ئێمە هەست بە مەسئولیات بکەین. شێخ مقبل ڕەحمەتی خوای لەبێ، شێخ مقبل بن هادی الوادعی کە یەکێک بوو لە عالمەکانی شاری یەمەن، وڵاتی یەمەن، کە کاتێک ڕۆژێکیان دەچێتە بەر ئاوێنە، گەنجێک کە هەموو تەمەنی ژیانی خۆی لە علمی شەرعی سەرف کردو بوو بە عالم، و لە شاری دەماج مەدرسەیەکی دانا کە نزیک 10,000 تەڵەبە و قوتابی تێیدا دەرسی شەرعی و قورئان و حەدیثی تێدا خوێن. 10,000 قوتابی. اینجا کاتێک یەکێک لە مووەکانی ڕیشی سپی ئەبێت و لەبەر ئاوێنە خۆی ئەبینێ، ئاوا ڕیشی ئەگرێتەوە فەرمێ ماذا قدمت للإسلام يا مقبل؟ ئەی مقبل، چیت خزمەتی چیت بۆ ئیسلامە کردووە؟ چیت پێشکەش کردووە بۆ ئەم ئیسلامە؟ خوا گەنجەکان ڕۆژێک لە ڕۆژان پرسیارتان لە خۆتان کردووە چیتان بۆ ئیسلامە کردووە؟ چیتان کردووە؟ با پرسیارکەین لە خۆمان چیمان کردووە بۆ ئیسلامە؟ چەند خزمەتی دینەکەمان کردووە کە باوەڕمان پێیەتی، کە شانازی پێواکەین؟ رجال لا تلهيهم تجارة ولا بيع عن ذكر الله وإقام الصلاة وإيتاء الزكاة يخافون يوما تتقلب فيه القلوب والأبصار. خايقور باسي سلمان ونموني سلمان من بوكا أمانا بياوبون بمعنى الكلمة الرجال بون بياوبون، دنيا وبارا وسامان وكرين وفروشدن هەڵی نەخەڵەتاندن، دووری نەخستنەوە لە نوێژ و لە عیبادەت و لە خواپەرستی
بەڵکو ترسان لە ڕۆژگارێک کە هەموو ئینسانێک ئەبێ لێی بترسێ و خۆی بۆ ئامادە بکات.